مەنهەجی گومڕاو سەرلێشێواوەکان لە عەڕدی شوبهەکانیانە. مەنهەجی گومڕاو سەرلێشێواوەکان لە عەڕدی شوبهەکانیانە بۆ گومڕاکردنی خەڵکی. یەکەمیان ترک المحکم واتباع المتشابه. یەکەم بریتیە لە وازهێنان لە هەموو دەقە محکەمەکان و شوێنکەوتنی دەقە متشابهەکان. ئەوە اللە باسی کردووە، فاما الذین فی قلوبهم زیغ فیتبعون ما تشابه منه ابتغاء الفتنة وابتغاء تأویله. ئەو ئایەتەشمان زۆر تەفسیر کردووە، ئەتوان بگەڕێنەوە بۆی لە کەشف الشبهاتا بە تایبەت و بە محاضەرەیەکی تەواویش لەسەری هەمانە. دووەم، الأخذ من الفلاسفة والمناطقة وأصحاب الرأي الاعتماد على الفلاسفة والمناطق وأصحاب الرأي والعقوليات پشتە بەستن بە فەلسەفە و مەنتیق و و بە قسەکانی ئەوان ئەهلی فەلسەفە و ئەهلی مەنتیق و ئەصحابی ڕەئی هەموو شوبهەکانیان لەو ڕێگایانەوە بڵاوەکەنەوە بە ناو خەڵکی. سێم، التفریق بین المتماثلات والجمع بین المختلفات. ئەوە قاعدەی گەورەی شوبهەیە، درۆ بێت دایمە لە مێشکتانا بێت. ئەو شتانەی لە یەکەچن جیایانەکەنەوە لە یەک، بۆی دوو حوکمی جیایان پێ بەن بەپێی هەوا ئارەزووی خۆیان، و ئەو شتانەی کە بە یەکەوەن بڵێم جیاوازن کۆیانەکەنەوە بە یەکەوە بۆ یەک حوکمیان پێ بەن. چوارەم، الخیط بین الفروقات، الخلط بین الفروقات، تێکەڵکردنی شتە جیاوازەکان، بۆ نمونە ڕبوبیەت و ئولوهیەت تێکەڵاوەکەن، جیایان ناکەنەوە لە یەک، بۆ؟ بۆ ئەوەی لەو لاوە بانگکردنی ئەولیا و پیاوچاکان و پێغەمبەران و دار و بەرد و پەڕۆ ئەمانە ها بڵێن شیرک نییە، لەبەرئەوەی ئیعتیقادی ڕبوبیەتمان تیایا نییە، ئەوە ئیشیانە. ئەو شتانەی کە مەعنایەکی عام کۆیان ئەکاتەوە بەڵام لە حەقیقەتا جیاوازن ئەمان ئەیان نووسێنن بە یەکەوە. بۆ نمونە لا اله الا الله تەفسیرەکەن بەچی؟ بە مقتضیاتی ڕبوبیەت. باشە بە ئولوهیەت لەگەڵ اسماء و صفات تەفسیری ناکەن. بۆ؟ بۆیە گەر لایان ناو انحرافیان کرد لە اسماء و صفات و لە ئولوهیەتە تۆ نەتوانی بڵێی وەڵا ئێوە لا اله الا اللە تان شکانوە ئەڵێ ئەوە نیە ڕبوبیەتمان هەیە چی خۆیانە. خاڵی پێنجەم، عدم الجمع بين أطراف الأدلة الأخذ ببعضها وترك بعضها. هەرگیز نابینی دەقەکانی قورئان و سوننەت و ئیجماع هەمووی بەیەکەوە کۆبکەنەوە و هەمووی کار پێ بکەن، بەڵکو ئەوانەی لە مەسڵەحەتی خۆیانە ئەیهێنن و ئەیخەنە کارەوە، ئەوانەی لە دژی خۆیانە لایەبەن. ئەیشارنەوە هەمووی ئەشارنەوە ژی تیباعی هەوایە ژی تیباعی هەوایە شوێنکەوتنی هەوا ئارەزوو. بۆیە هیچ کاتێ ئامادە نین جەمع لە بەینی ئەدیللەیا بکەن، چونکە ئەزانن ئەو وەختە موتڵەق و موقەیەدی دەرەکەوێ، عام و خاصی دەرەکەوێ، ناسیخ و مەنسوخی دەرەکەوێ، موحکەم و متەشابیهی دەرەکەوێ، ئێ وا ناکەن. بۆیە ئەچن ئەو دەلیلانەی کە بە عەمەلی خۆیان نیە و مەبەستیانە، ئیتر موتڵەق بێ لە تۆ یەکەنە عام، عام بێ لە تۆ یەکەنە خاص، خاص بێ لە تۆ یەکەنە عام، ئاو مقید بێ لە تۆ یەکەنە مطلق، ئیشی خۆیانە. محکەم بێ لە تۆ یەکەنە متشابه، متشابه بێ لە تۆ یەکەنە محکەم، ئاوا ئەکەن. بۆیە هەمووی ناهێنن. خاڵی شەشەم، رمی المخالف بالاوصاف الشنیعە والمنفرە. هەر کەسێ مخالەفەیان بکا کوفریان ئاشکرا کا، گومڕایان ئاشکرا کا، کۆمەڵێ وەسف و جوێن و ناو و ناتۆرەی خەنە شوێن کە وا بکەن خەڵک لێی دوور خەنەوە. زۆرترین ناو و ناتۆرە کێ هەیەتی لە کوردستانا ئێستا؟ من. بۆ؟ لەبەری ڕەدی هەموویانم ماوەتەوە. ئەم ناو و ناتۆرانەم بۆ دواخەن کە هیچیان نیم، خۆشیان ئەزانن هیچیان نیم. باشە لەبەرئەوەی گومڕایی هەموویانم دەرخستووە. لە قەدیمی شار وا بوون. یانی بڕۆ تەماشا بکە لە عەقیدەی ڕازیینا کە باسی گروپە گومڕاکانەکە چەند ناو ناتۆرەیان ناوە لە ئەهلی سوننە و جەماعە، لە موجەسیمە و لە موشەبیهە و لە حەشەوی و لە نابیتە و لە مورجیئە و لە خەواریج و هەر یەکە و شتێکی پێ وتووە. بڕۆن تەماشا بکەن هەموو ناوەکانیان هاتوون. ئەمڕۆ هەمووی خەنەوە پاڵ ئێمە بۆی بیسەلمێن لە هەموو گروپە گومڕاکان. باشە بۆیە تەبیعی بێ بەلاتانەوە ناو ناتۆران. جا شێخەکانیشیان هەمووی کە ئەو ناوانەیان لێ وەرەگرن بە منی ئەڵێنەوە، خۆیان ئەوانەیان پێ کافرە، خۆیان ئەوانەیان پێ کافرە. یانی ئەو ناوانەی کە وەریان گرتووە و بەمنی ئەڵێنەوە لە کێیان وەرگرتووە؟ لە کۆمەڵێکیان وەرگرتووە بە عەقیدەی خۆیان بە کافریان ئەزانن. ها وایە یان نا؟ کەواتە ئێستا متەبعی کێن لەوەیە بۆ دژایەتیکردنی من؟ متەبعی ئەو کافرانەن کە لە لای خۆشیان کافرن، لای من ناڵێم، لای خۆیان. بڕۆن تەماشایان کەن وایە یان نا؟ ئیتر ئەو ئەوسافانەش هەر بۆیە خەڵک لێ دوور کەوێتەوە، بەس بە فەضلی اللە ئەوەی تالیبی حەق بێ دوور ناکەوێتەوە، ئەوەشی تالیبی حەق نییە با بۆ خۆی هەر بڕۆ. خاڵی حەوتەم، الافتخار بالکثرە والاغترار به، بوغرابوون بە زۆری، بوغرابوون بە زۆری و شانازیکردن پێوەی. ئێمە زۆرین، ئێمە لایکمان زۆرە، کۆمەنتمان زۆرە، بینەرمان زۆرە، ئێمە ئەومان زۆرە، بەوانەوە. لە کاتێکا رسول الله صلی الله علیه و فەرمێ ويأتي نبي وليس معه أحد، پێغەمبەر دێر خۆی بە تەنیا، هەموو قەومەکەی دژی بوو. طبعا رسول الله صلی الله علیه و سلم بۆ وای فەرمووە، بۆی ئەگەر ئەهلی حەق کەم بوونەوە تۆ تێنەکەوی ئەهلی بەتاڵ بە زۆر بزانین، ناڵێن ئێمە خۆمان شوێین بە پێغەمبەران، دەی بەس تۆ لە بابی قیاسی ئەولا پێغەمبەرانێک هەبووبن کەس دوایان نەکەوتبێ، ئەی بۆ داعی زۆر ئەولاترە، هەر زۆر ئەولاترە. خاڵی هەشتەم، تقدیم المقدمات الباطلە والتسلیم لنتائجها. کۆمەڵێ مقدمەی بەتاڵە بۆ هێنن، باشە، وەکو جسم و عەڕەض و جەوهەر و ئەو بابەتانە. ئینجا دوایی واو لێکەن تەسلیمی نەتیجەکانی بی. بۆ نمونە پێت ئەڵێ خوا جسمە یا عەڕەضە یا جەوهەرە، تۆ جواب مەیەرەوە، جواب مەیەرەوە، بڵێ من قورئان و سوننەتم هەیە باسی ئەو بابەتانەی تیا نییە. تۆ لە کوێ ناوە؟ لای فەیلەسوفەکانی یۆنان. دەی من دین لەوان وەرناگرم، چونکە ئەگەر تۆ جواب بەیتەوە بڵێی کامەیان ئەوە دینە لەوان وەرگرت، جواب نادەمەوە. قل هو الله احد الله الصمد واڵێ لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. ئاوا اللەی پێ ناسێنم. ان ربکم الله الذی خلق السماوات والارض فی ستة ایام ثم استوی علی العرش. کەوا وت ڕێک وەک کابرا وتی ئەو شتەیان ئەسوڕێ. یەکسەر ئاوا جواب ئەدەمەوە. ئەبەو موقەدیماتانەی ئەو قەناعەت ناکەم و بەوە جواب بەمەوە. گەڕێمەوە بۆ قورئان و سوننە، سوننەت ئەلفاظە شەرعییەکان بەکارێنم کە اللە سبحانە وتعالی پێی وتووم. خاڵی نۆیەم، تزیین العبارە وتغییر الاسماء وتغییر اسماء الحقائق وتنمیق الشبهە لقبولها. ڕازاندنەوەی قسەکانیان، قسەکانیان چاک ئەڕازێننەوە. جاری وایە یەک پێشەکیە لەسەر تۆ وەسفەکە بۆی کە قسەکەی کرد قبوڵی کرد. و کابرا وتی ئەوەنە بە جوانی درۆکانی کرد، ئەوەنە بەڕێزەوە درۆکانی کرد، لە ڕوو ناو پێ بڵێم درۆکەی. ئاوا لێ کرد. و جاری وا هەیە ناوی شتەکان ئەگۆڕێ بۆی حەقیقەتەکانی لە تۆ بگۆڕێ. ناوی شتەکان ئەگۆڕێ بۆی حەقیقەتەکانی لە تۆ بگۆڕێ، کە حەقیقەتەکەی گۆڕی حوکمەکەشی ئەگۆڕێ. و ڕازاندنەوەی شوبهەکان و جوانکردنیان بۆی قبوڵ کرێ. خاڵی دەیەم، التلبیس والتأویل الفاسد. تلبیس کە ئەوە زۆرترینیشیانە، بەرگی حەقەکەن بە بەتاڵە و بەتاڵەکەن بە حەق. ئەوە لە یەهودەوە وەریان گرتووە. خاڵی یانزەیەم، الاستدلال بالاحادیث الضعیفە والموضوعە، باشە، والرؤى والمنامات. بەڵگەیان چیە؟ جاری وایە حەدیثێکی ضعیف لاواز لە عەقیدەشە تۆ صحیحی بۆ بەی وەری ناگرێ، ئەڵێ ئاحادە، خۆی ضعیفە، یەنێ لە حەساسترین قەزیەی عەقیدە ئەڵێ بێ وەری گرێ. باشە جا خەو بینین، خەوم بینیوە یا فڵانە کەس خەوی بینیوە. خاڵی یانزەیەم، الاحتجاج بالقصص والخرافات. چیرۆکی درۆ، فڵانە کەس کەڕامەتەکەی وا بوو، فڵانە کەس لەوێوە هات و فڵانە کەس لەوێوە ڕۆشت، ئینجا خورافیات. ئەمە بەم شێوەیە عەرضی مەنهەجەکانیان ئەکەن.